سرکو امر بیگمان کردن از آن کاروژه کی یک جار گرینگا لبروی کسی سالته پرد به سر سالیادی راپرین مزنکی گلی کرد و بیگمان از آنین که امر کردن لگل یادگاری یادواری کی یک جار زوریان هیل لامروی میجوی کی یک جار گوره و کردستی پی کردوا و تومار کراوا جا هر بای اما امانوید لیکم تور مانا قصب که این لسر ام بابتا و پی ما به اگر او کسانی که لب رو جانه رولیان هبوا لام رو یا قصه یا لگل بکید هر یکیان به شوازگ لشوازه کن باسی رو جاکت بو کن اگر ل او روداوی خویان دستیان هبو بید لکردستان هبون رولیان هبو بید پی ما به هر یکو چی رو که کی تایبت بخوی ها به سر کو بگو من کم رو پینجی سیا سالیاتی دمزن سالیاتی راپاری نمزنکه که لسالی 1991 کسی سال تپره به بسر او راپاری نمزنه که ما دسکوتی چی میجویی با ملتی کرد ولی همان کاتیشا اوی که گرنگا ایم سال با سالیات ما کردو تو و باس ما لدسکوتا کان کردو و باس ما لگرنجو تایبت مندی کردو و باس ما لو کردو که آیا چون بتوانین اما که بشه کل میجویی ایم بتوانین بنوکانی تری بناسینی بتوانین ام میجوی بچه تا بواری سیستمی خویندنه و بتوانین لناو خویندنگا کانا و لسیستمی خویندنه خوین کاران بی خوینن و بزن که میجوی ملتی کور بچه قناقی کاتی پریوا اما بشه که گرنگا کمن براسی حزه کمن رو لکم میانه کمانا قصه لسرگین لیا زنکو پیمانگا کانا چون تو جینو لسرم بابتا کراوا زور باسیو من کردوا راسا رولی پیش مگر قهرمانه کان رولی او کسانی که خباتیان کردوا هم لشاخ و هم لناو شر و رولی او کسانی که حولیان و که پلانی که باش با راپرینه که دام مزرینن که بیاکومان ام پلانش به شوازی که زور برنامه رژی دان را بو تا و کبتوان او سرکوت نیتیه به دست بینن و ام همیشه شو زنین که رانیه دروازی راپرین بو دست بیشی اوی که ازادی با ملتی کرد به دست بینن بیاکومان امش به تنها پیشمرگکان نبود بلکو کسوکاری پیشمرگکان و خلکی اعزین و شارکان و بمنال و پیر و گنج و هر همویان لو روشه هات نسر شقام و دوای ازادیان کرد و دوای مافکان یان کرد و بگمانمش بچن قناخی تیفاری به پیر روشکان توان را لنیو شارکان ام قناخان چه بچه بکری باوی که او دستانه یا خو او پیورانی که هب بود دابش کرده بود بسر شارکانه هم لشاغ گدر بن هم بتوانن لناو شاریش بو اوی رخص نکن به یک و کار بکن بو اوی بشه اوی چی باش پلانکه جیب جیب کن و او راپرینه دروس بکن که بو تا بشکل میجوی ایم راستا 30 سال تی پر ربه بلام ایم آبی میجوه بخین بواری سیستمی خویندن و بو نوکانی ده هاتو بخین بواری جامعه و زنگو کم توان توجینوی باش لسر کن دکتورکان ماموسا و خوینکارکان دواجار اما ابی تا بشکل وی که چون کاری لسر بکریه که ام دستگوتانه خوینی شهیده کن من پیش مرگ قرمانه کن من همیشه لبیرو زاکیری همو نوکانی ده هاتو من آبی جباسی بابتی که زور جوانو گرینگت کر سر کن نو سینوی او میجوه چون که بشه که ام میجوه لسینگی او کسانای ما و توا که لو رو جانه رول یان هبوا و ایشالله که همو یان تمن دریج بن بلان بگو من زنن تمن لانی رگنه داد که ام میجوه و او چی رو کانا حتا حتا بمینه تو هر بوی زور زور گرینگه که لئستای حال بدرد او چی رو کانا او میجوه لزاری او کسانی که بش دار بوی او رو جانه بون ور بگیرید بنوسرید وک خوی بو اوی که اما به راستی امانته که کم میجو بسر کردانه و حیاتی جا اما لا یکم تورمان لسر ام بابتا ادوین سرکو هر بوی میوان دارتی زور براز دکتر آراز رمضان من کردو که براز یعن ما مستای زن کن و امر للا من آماده آقن فرمو ما مستا آراز دکتر جان فرمو بانی باش بخیر بیت بخیر بیت سر چا فرمو بانی باش بخیر بیت سر چا بخیر به دکتر بخیر به سر جنابیان عزیزیان که شاو هر لدروازه را پرینه و لعرانی عزیز و تشیفیان هنو بوی که بگو من لانه جنابت بر کوتنت هیا لگل او کسانی که لو روژانه یا بشدار بوی دروس کرنی ام روژ جوانانی استان دکتر آرس پیم خوش هر سرطا خود پیامی روژه که دست پیکه که باید با گفتگو که من اوی کلم 30 ساله بونی یادی را پرینی مزنی گلی کرده برای زد وقت دست پک چیت هیبا گفته گا که من زور باش بیانی تم باش بیانی باش ورگرانی کرساتی خوشویز باش درود بو جیانی پاکی شهیدانی رگای رزگاری کردستان بو شهیدانی را پرینی پینزی سه که لدروازی را پرین لشاری رانی قارمان و باولین بلسی سندو دواتر بو بهوی
ڕزگار کردنی سەرجەم شارەکانی کورسان بە کەرکووچی قودسی کوردستانیشەوە و ئەم راپەڕی نتوانین بڵین درێژترین وەرچەرخانی مێژووی هاوچەرخی سیاسی کورد بە لە مێژووی هاوچەرخی سیاسی کوردا و لە مێژووی کۆنی کوردیشدا لە هەر چوار پارچەکەی کوردستاندا. لێرەوە سڵاو دەنێرم بۆ جیانی پاکی شەهیدان بە شێوەیەکی گشتی و سڵاو لە پێشمەرگە قارەمانەکان کە ڕۆڵی گرنگیان هەبوو لە بەرجەستەکردنی ئەم ئازادی کە ئێستا لە کوردستان هەیە، ئەم حکومەت و ئەم پەرلەمان و ئەم ئەزموونە سیاسی کە ئێستا بە هەموو تێبینیەکانمان کە هەمانە لە سەری لە هەرێمی کوردستان هەمانە، و سڵاو لە جەماوەری راپەڕیوی راپەڕین، سڵاو لە جەماوەری باوڵین راپەڕیوی سەرجەم شارەکانی کوردستان لە 5 هەتا 21 سێ کە ڕۆژی نەورۆز دەکات و ڕۆژی ڕزگارکردنی کەرکووک دەکات. دەسەکانە خۆش بێت. لێرەشەوە ئێمە سەری ڕێز بۆ تەواوی شەهیدەکان دانەوێنین، خوێنی ئەوان بۆ کەم ئازادی بۆ ئێمە بەردەست خستەوە و ئێتوانین ئێمە بە ئازادانە بتوانین لە شارەکانی خۆمانە و لە هەرمی کوردستان بژین. دکتۆر، ئەوەی کە گرنگە ڕاستە ئێمە ساڵ بە ساڵ بەردەوام باسی ئەم مێژواکەینەوە، باسی دەستکەوتەکانەکەینەوە، باسی ئەوواکەینەوە کە چەند گرنگە ئێمە هەمیشە ئەم یادانە بە بەرزی ڕابگرین، و جەنابیشت کە لە ڕانیەوە هاتووی کە دەروازەی راپەڕین بوو، کە دەستپێکی راپەڕین بوو، کە خەڵکەکە لەگەڵ پێشمەرگە قارەمانەکان بەو پلانانەی کە هەیان بوو تا توانیان بەیەکەوە بە هێزێکی چاکەوە بتوانن ئازادی بەدەستبێنن، دەروازەی راپەڕین هەنگاوێک بوو بۆ ئەوەی کە وزە و ورەیەکی باش با بە خەڵکی هەرێمی کوردستان و لە شار و شارۆچکەکانی تر، وەکو تۆ ئاماژەوە پیا لە 5 مانگ و تا 21 مانگ ئەو قۆناغانەی تر جێبەجێ بکرێ، کەواتە چەند گرنگە ئێمە بتوانین ئەم مێژووە بە شێوەیەکی بەرنامە ڕێژی جارێکی تر بنووسرێتەوە، ئەم مێژووە کاری پێ بکرێت لە سیستەمی خوێندنا هەبێ، ئەم مێژووە کاری پێ بکرێت کە ئێمە هەمیشە کەسێک سەردانی کردین هاتە ناو هەرێمەکەمانەوە، ئێمە چۆن ئەڵێ خاوەنی هەڵەبجین بژڵێ خاوەنی دەستکەوتێکی گەورەی کە ڕاپەڕینە. سواز بۆ پرسیارەکەت. بێگومان گرنگە ئێمەی کورد و دامزراوە ئەکادمیەکانی حکومەتی هەرێمی کوردستان و دامزراوە ئەکادمیە ناحکومیەکانیش لە هەرێمی کوردستان، وانەی کە زانکۆی ئەهلین ئێستا بە خۆشحاڵیەوە لە هەرێمی کوردستان دەیان دامزراوەی ئەکادمی هەیە لە فۆرمی زانکۆ و پەیمانگا و با بڵێن فۆرمەکانی کەشدا. ئەمانە بێگومان هەمووی بەرهەمی ڕاپەڕینە بە زانکۆکەی مەشۆ کە زانکۆ ڕاپەڕینە، هەر ناوی زانکۆی ڕاپەڕینشە لە ساڵی 2002 با بڵێن لەلایەن حکومەتی هەرێمی کوردستان کابینەی شەشەوە دامەزرێنراوە. گرینگە دامەزراوە ئەکادمیەکان لە هەرمی کوردستان توێژینەوەی بەردەوامیان هەبێ، پرۆژەی درێژخایەنی ستراتیژیان هەبێ بۆ لێکۆڵینەوە، نەک تەنها لە مێژووی ڕاپەڕینی 5 بەڵکو لە سەرجەم باوەڕ ڕووداوە سیاسی و مێژوویەکان کە کورد هەیبووە. بەداخەوەی مەلەبەرەوەی وەکو کورد هەم لەوانەیە بەدەگمەن مێژونووسی باشمان تێدا هەڵکەوت پێ، یاخود مێژونووسمان هەو بێ زمانەکانی کەی یان زمانە ئەو زمانانی کە زمانی زیندووی دنیان ئێستا بە تایبەت ئینگلیزی بباشی بزانن، کاریان لەسەرەوە کردبێ کە ڕووداوە سیاسەکانی کورد بە دنیا بگەینن. بۆیە دەبینین ئەوانەی کە غێری کوردن، با بڵین مەسەلەن فەڕەنسیەکان، بەریتانیەکان، ئێمە نووسەری دیارمان هەیە کە کورد نین، ئەوان هاتوون لەسەر مێژووی سیاسی یان مێژووی هاوچەرخی سیاسی کورد کتێبیان نووسی وە توێژنەوەیان کردو بڵاویان کردو. ئێستاش دوازار ئێمە لە زانکۆکانی کوردستان بەشێک لە زانکۆکان ناسار بووینە، دوازار ئەم نووسراو و کتێب و توێژنەوانە بکەینەوە مەنهەجی خوێندن بخوێنکارەکانمان کە لەلایەن توێژەرە بیانەکانەوە نووسراون. بۆیە گرینگە ئێمە وەکو حکومەتی هەرێمی کوردستان، وەکو دامەزراوەکان، دامەزراوە ئەکادمیەکان بێگومان پلانی درێژخایەنمان هەبێ بۆ ئەنجامدانی توێژنەوەی درێژخایەن بە زمانی جیاواز، بەڵام لەگەڵ ئەوەشدا دەتوانم لێرە ئاماژە بۆ بدەم کە زانکۆکان کەم تەرخەم نەبوونە لە ڕاستیدا، چونکە ئێمە توێژەری زۆرمان هەیە توێژنەوەیان کردو، بەڵام لەوانەیە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە، لەلایەن وەزارەتەکانی پەیوەندیدار بە مەسەلەی خوێندن و توێژینەوە کەمتر کار لەسەرەوە کرابێ، بودجەی بۆ تەرخانکرابێت، چونکە لە وڵاتانی تر بۆ ئەم ڕووداوە نیشتیمانیانە باوڵێن بودجەی گەورە تەرخان دەکرێت بۆی توێژینەوەی زۆر بکرێ، یاخود کتێبی زۆری لەسەر بنووسرێ بە شێوەش ئەکادمی. لە کوردستان بێگومان ئێمە خەڵکی ئەکادمیمان هەیە، لە زانکۆکەی ئێمەش خەڵک هەیە، توێژەری ئەکادمیمان هەیە، دەیان کتێبیان لەسەر توێژنەوەی ماستر و دکتۆرا و بەکەلەرووسان لەسەر ڕووداوەکانی ڕاپەڕین کردووە، لەسەر ڕاپەڕینی 5 لەسەر ڕاپەڕینی ڕۆژەکانی دوای 5 تا دەگاتە 21 سێ کە ڕۆژی نەورۆزە لە شارەکانی تەر ڕاپەڕین
انجام دراوه تنانه دراپرین کان 1982 که هر لمنطقی راپرین کراوه مثلا راپرین کان تر که مثلا هر خلچ راپرین کردوی تی بو روبرونه اند جی انګلیزه کان ل لمیجی کونی ناو سکدا بویا سروشتي منطقه راپرین اگر گرم سر سر ناو سکا بو توزک پیوندی دروس کینو ل بین راپرین پینسی 2030 سر پسار کی جنابی شت لبروی سروشتی ناوچەکە سروشێکە کە شاخاویە بەڕاستی و هەمیشە پردی پەڕێنەوەی باوڵین شۆڕش بە شارەکانەوە بە سلێمانی و بە هەولێر و بە کەرکووک و بە ناوچەکانی ترەوە بۆیە هەمیشە منتیقی راپەڕین سنووی راپەڕین یاخود باوڵین بیتوێن و پشدەر هەمووی بە شێوەشی گشتی سنوورێک بوونە کە هەمیشە سەرمەشقی راپەڕین و شۆڕشەکانی کورد بوونە باوڵین زۆربەی پارتە سیاسی کوردیەکان ئەوانەی کە شۆڕش و راپەڕینیان کردووە ئەوانەی کە لە بزنەوەی شۆڕشجێڕی کوردیدا بەشداری بوون یاخود باوڵین بارەگە و سەرکردایەتیان بە شێوەشی گشتی لەو سنورانە بووە بۆچی لەبەرەوەی هەم شوێنێکی دوورەدەست بووە و هەم شوێنێکی شاخاوی بووە هەم شوێنێکی سەیف و سەلامەت بووە و هەم توانیوانە لەوێەوە باوڵین پردێکی پەڕینەوە دروستکەن هەم بەرەو ئێران هەم بەرەو تورکیا هەم بەرەو شارەکانی هەرێمی کوردستانیش و هەم ناوچەیەک بووە کە خەڵکەکەش خەڵکێکی هاوکار بووە بۆ مەسەلەی هاوکاریکردنی پێشمەرگە و پارتە سیاسی چەکدارە یاخود شۆڕشجێڕی کوردیەکان بە ئێستاشەوە کە یەکێک لە حیزبە سیاسی کوردەکانی باکوور کە پارتی کرێکارانی کوردستانە دەتوانم بڵێم زۆرترین قورسایی هەر لە ناوچە شاخاویەکانی ئەم منتیقەیەکە خەڵک زۆر هاوکاریان دەکە بەڕاست باسی کاتێ مێژوو ئەکرێ بێگومان نووسینەوەی مێژوو زۆر زۆر گرنگە ئێستا ڕووداوەکە 30 ساڵە کە بەسەریات هەیەپەڕێت بەڵام لەوانەیە ئەگەر 50 ساڵی تر 60 ساڵی تر ئەم بابەتە بگێڕێتەوە زۆر گرنگە کە وەک خۆی بگێڕێتەوە لە ئێستادا چۆن ئەبێت ئەم هەوڵانە چڕ بکرێتەوە بۆ ئەوەی کە لە نووسینەوەی ئەم بەشە لە مێژوودا یەک دەنگێک هەبێت و وەک خۆی بنووسرێتەوە بۆکو باسم کرد بابەتی مێژوو هەرچەندە پسپۆڕی منیە بەڕاستی من پسپۆڕێکم ڕاگەیاندنە ڕاگەیاندن و سیاسی باوڵین بە شێوەیەکی گشتی مێژوو هەمیشە باوڵین لانگیری کەسی نووسەرەکەی تایە بۆیشە من وەکو باسم کرد ئێستا لە بەشێک لە زانکانی کوردستان بۆرمونە تێکستەکانی کرێس کۆچێرە مثلاً تێکستەکانی دیڤید ماکدۆواڵ ئەمانە دەخوێندرێن بۆ چونکە ئەمانە هەم خەڵکی بیانی بوونە توێژەری بیانی بوونە هەم گەڕیدە بوونە هەم لە ناو ڕووداوە سیاسیە هاوچەرخەکانی کوردا باوڵین لە دوای جەنگی جیهانی یەکەم هەتا دەگاتە باوڵین مێژووی نوێی کورد باوڵین کە لە دوای ڕاپەڕینەوە یاخود باوڵین تەنانەت پێشتریش بەتایبەت لە 100 ساڵی ڕابردوودا ئەوان زۆر تەرکیزیان لەسەرەوە بە کە مێژووی کورد ڕووداوەکان چوون بن لە پارچەکانی کوردستان تەنانەت بە کوردستانی سووریش لە ئازەربایجان و ئەرمینیا و مانتیخانەش بۆیە مێژووی کورد باوڵین نەک وەکو کورد بۆ هەموو پارچەکان بۆ هەموو وڵاتێکی دنیا بێگومان کە مێژوو دەنووسرێتەوە لاینگیری نووسەری تێداگەر بچین مێژووی کۆنی یۆنان مێژووی کۆنی ڕۆم هەموو ئەو وڵات و ئیمپراتۆریەکانی دەڵخوێنەوە دەبینین بە زۆرێک لە زۆرەکان ئەوەی کە پێی دەوترێت بایەز بوون یاخود ئەوەی پێی دەوترێت کە لاینگیری نووسەر بۆ نەتەوەکەی یاخود بۆ مێژووی سیاسی وڵاتەکەی تا ڕادەیەک ئەم حاڵەتە ڕوودا بۆیە گرنگە ئەم توێژینەوانە بە فلتەری زانستیدا ببرێن تیم هەبێ گروپ هەبێ گروپی توێژینەوە هەبێ و شتێک شێکە کە ئێتیکاڵ کۆدی پێدەوترێ یاخود بڵین ئاکاری نووسینی توێژینەوەی پێدەوترێت کە لە زانکانی کوردستان بەداخەوە بە شێوەیەکی گشتی غیابی زۆر زۆرە و دەکرێت ئەم ئاکاری نووسینی توێژینەوەی با بڵین ئەکتیڤ بکرێت کاری پێ بکرێت بۆی توێژەرەکانمان بتوانن بە شێوەیەشی باوەتیانە مێژووی کورد بنووسنەوە چونکە ئێمە مێژووی نزیشی کورد ئەگەر سەیرکەین لە دوای هاتنی داعشەوە مەسەلا ئەم ڕووداوە سیاسانەی لە هەرێمی کوردستان ڕوویانداوە لە هاتنی داعشەوە لە گرتنی موسڵ لە 2007 باوڵین موسڵ کۆنترۆڵ کراوە دوایی مەسەلەن کێشەی ناوچە جێناکۆکەکان لە بینی هەرێمی کوردستان و عێراقدا ناکۆکی سیاسی لە بینی ئێران و هاوپەیمانان و ئەمریکا و بوونی عێراق بە گۆڕەپانی
ململان سیاسەکانی ناوچەکە لەگەڵ هێزی هاوپەیمانان و کوشتنی باوڵی هەندێک لە سەرکردە سیاسەکانی ئێران و ناوچەکانی تر لە عێراق، هەموو ئەمانە بابەت گەلێکن کە ئیعلامی کوردی باوڵێن بە ئاراسێش کەدا بردوویەتی و دوازار باوڵێن مێژوو بابەتیش ترە کە دەکرێت ئەم ڕووداوە سیاسانە پشت ڕاست کاتەوە. بۆیە ئێستا باوڵێن نووسەرە بیانییەکان ئێستا ئێمە خەریکی تەرجەمەکردن یەکێك لە کتێبەکانی کە باز لە شەڕەکانی سەردەمی دۆنالد ترەمپ دەکات و یەکێك لەم شەڕانە یاخود باوڵێن لەم بابەتانە گرتنی کەرکووکە لەلایەن سوپای عێراقەوە، وەکشانەوەی هێز پێشمەرگەی کوردستانە کە لە 16 و 17 ئۆکتۆبر لە دوای ڕیفراندۆمەوە کاری لەسەکراوە. ئەگەر نووسینی باوڵین مێژوو نووسە یاخود ڕۆژنامە نووسە بیانەکان بخوێننەوە لەگەڵەوەی کە ئێمە لە میدیا مەسەن لە کوردستان بینیمانە زۆر جیاوازە، بۆ چونکە کۆمەڵێک فاکتی سیاسی هەیە کە لەوێ باس کراوە یاخود ڕووی داوە میدیا بەێمەی نەوەتەوە بە خەڵکی نەوەتەوە. بۆیە دوازار ئەنجامدانی توێژنەوەی زانستی یاخود نووسینەوەی مێژوو وەکو فاکتێک وەکو ڕاستییەک بابەتێک کە جیاواز لەوەی کە میدیا واسی دەکات و بەداخەوە ئێستا میدیا باوڵێن ئەم چەناڵەیە یاخود باوڵێن ئەم ئامرازەیە کە مێژوو ڕیکۆرد دەکات. بۆیە زۆر جار مەسەلەن تەنانەت مێژنووسانیش توێژەرانیش پشت بەم دۆکمنتانە دەبەستن کە لە میدیا بڵاو دەکرێتەوە، بەڵام توێژەری بابەتی توێژەری زیرەک دەبێم توێژەرە بێت کە بە دوای دۆکمنت و بابەتی زیاتردا دەگەڕێت. زۆر باشە دکتۆر، زۆر جار بەپێی سەرچاوەکان تۆ توانی مێژوویەکی خۆت دەوڵەمەند کە، یانی زۆر کات دەتوانی بەپێی ئەوەی کە کۆمەڵە سەرچاوە و کۆمەڵە دۆکمنتاری تایبەت هەبێت کە بتوانی ئەو مێژووی بەڕێزدەڵی باسیەکەی. ئەگەر بینەوە سەر ڕاپەڕین لە دەستکەوتەکانی ڕاپەڕینە کۆمەڵێک لایەنی جیاواز کە دەستێکی باشیان هەبووە کە هەمیشە ئەمە دووپات کراوەتەوە کە بەرنامە ڕێژی و دامەزرێنەری ئەو بەرنامانەی کە بەسەر شارەکانە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بووە، هێچە لەو لایەنانەی دەنگی گەلی کوردستان بۆ وەکو ڕاگەیاندن وەکو بەڕێستانە ئەم لایەنە سیاسیەکەم ڕاگەیاندنیش، ڕۆڵی دەنگی گەلی کوردستان تا چەند کاریگەر بوو لەسەر ئەوەی کە بتوانێت هاوکاری شانەکان و پێشمەرگە قارەمانەکان و خەڵکەکەی ناوچەکە بن بۆ ئەوەی کە بتوانن هەموویان بەهێزێکەوە بەرەو ئەو ڕاپەڕینە بڕۆن؟ بێگومان میدیا هەر لە کۆنەوە باوڵین ئەوانەی کە ڕێتۆریستیک بوونە یاخود باوڵین گوتاربێژی سیاسی بوونە لە بەشی پێشەوەی جەنگدا بوونە، ئەم فۆرمە کۆنەی کە بەکاریان هێناوە مەسەلەن تەپڵ بۆ یان هەر شتێشکە بووە هاندەرێک بووە باوڵین کاریگەری دروست کردووە لەسەر توانستی شەڕکردنی باوڵێن شەڕکەرەکان لە سوپادا یاخود لە هەر فۆرمێشکەکە باوڵین جەنگ ڕوویداوە. بۆیە لە هەرێمی کوردستانیش دەتوانین بڵێن دەنگی گەلی کوردستان یەکێک بووە لەو رادیۆانەی کە کاریگەریەکی زۆر زۆری هەبوو لەسەر هاندانی جەماوەری هەرێمی کوردستان و جگە لەوە وەسیلەیەشی یاخود باوڵێن ئامڕاستێکی گرنگی دروستکردنی کۆمنیکیشنی سیاسی بوو لەو زەمانەدا کە توانی جەماوەر و شارەکان و شانە ڕێکخستنەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بەیەکەوە بەستێتەوە و ئەم کۆد و ئاماژانەی باوڵێن کە لە نێوان شارەکاندا پێشەرکاری لەسەرکراو بڵاو کرابووە لە ڕێی دەنگی گەلی کوردستانەوە گێڕاوە. بێگومان حەدەثی ڕاپەڕین یاخود باوڵێن ڕاپەڕینی پێنجی ئادار کە لە ڕانیەوە دەستی پێکرد باوڵێن بڵێ سەیدا وەکو ئەوەی کە یەکێتی نیشتیمانی کوردستان پلانی بۆ دانا بوو لە حوتی مانگ زەماوەند بکرێت، وەکو ئەوەی کە دۆکمنتیش کە ئێستا هەمانە لە ڕادیۆی باوڵێن لە دەنگی گەلی کوردستانیش هەر زیاتر ئاماژە بۆ درێ، بەڵام کۆمەڵێک بابەت هەبوو کە ڕووداوە سیاسیەکانی لە منتیقە ڕاپەڕین پێشخست، بۆیە لە ڕانیە بەتایبەت لە شاری ڕانی باوڵین لە پێنجی سێدا دوو ڕۆژ پێشتر ڕاپەڕینەکە دەست پێکرد و دواتر لە حوتی سێ باوڵین لە شاری سلێمانی شاری هەڵمەت و قوربانی 2000 لێرەشەوە ڕاپەڕینەکە کڵپەی سندوو باوڵین شارەکانی تری کوردستانیشی گرتەوە. بۆیە ڕادیۆی دەنگی گەلی کوردستان وەکو ئێمە باسی توێژنەوەمان کرد چەند توێژنەوەیەک لەم بارەشدا کراوە، بەڵام زۆر گرنگ ئێمە بین توێژنەوە لەسەر ڕۆڵی میدیا بکەین، ڕۆڵی ڕادیۆ بکەین لە دروستکردنی کۆمنیکیشنی سیاسی لە بینی خەڵکی ڕاپەڕی و لە بینی جەماوە لە بینی شانە ڕێکخستنەکان لەگەڵ باوڵین پێشمەرگە قارەمانەکان
کە پێشتر لە شاق بوون و چاوەڕێیان کردووە تا دابەزیون بە ناو شارەکان و با بنە راپەڕینەکە پشتگیری راپەڕینە جەماوەریەکەیان کردووە بۆ ئەوەی سەر بگرێ. بێگومان بابەتی کەش زۆرن کە ئێمە توێژنەوەی لەسەر بکەین وەکو ئەوەی کە دوای سێ دەیە ئەمڕۆ باڵێن پێمان ناوەتە سێ دەیە لە مێژووی راپەڕین بەڵام دەبینین هێشتا ئەم دامەزراوە سیاسی و یاسانی لە هەرمی کوردستان کە ئێمە هەمان لە ئاستی ئەو خوێندنەوە نوێدانی کە ئێمە وەکو گەنجی کورد چونکە دوای 30 ساڵ بێگومان ئێمە با بڵێننەوەی دوای راپەڕینمان هەیە و ئەمانە دنیابینی جیاوازیان هەیە وەجگەلەوە ئێمە کەم کوڕی زۆر زۆرمان هەیە بەڕاستی لە مەسلەی ئازادی ڕادەر بڕین لە مەسلەی دامەزراوە سیاسی و یاسایی و سیاسەکانمان لە هەرێمی کوردستان وەکو لە ئاستی پێداویستی کۆمەڵانی خەڵکی کوردستان دانین هەتا ئێستا وەکو ئەوەی کە حیزبە سیاسەکان لە کوردستان بۆ خۆشیان با بڵێن زۆر جار ئاماژە بم فۆرمی حکومڕانی دەن کە هەتا ئێستا بەردەوامی هەیە و ئیدارەی ڕاپەڕین دەتوانین بڵێن ئەگەر تۆزێک باوڵێن گلێش بکەین لەم ڕوانگەوە دەتوانین بڵێن توێژەرامان دەتوانن کار لەسەر توێژنەوە بکەن لەسەر چی لەسەر فۆرمی حکومڕانی لە هەرێمی کوردستان بۆ نمونە لە سنووری ئیدارەی ڕاپەڕین دوای سێ دەیە مۆنومێنتێکی نیشتیمانیمان هەیە بۆ ڕاپەڕین تا ئێستا تەواو نەکراوە. یعنی کۆمەڵی خزمەتگوزاری گشتی ئاسایی هەیە مەسەنەوە کۆڕێگە و بان و کۆمەڵێشت کە هەتا ئێستا زۆر بە سستی کاری لەسەر دەگرێت و بێگومان ئەمەش کەم تەرخەمێکی بۆ حکومەتی هەرێمی کوردستان دەگەڕێتەوە. بۆیە پێویستە با بڵێین هەم حکومەت کاری جدیتر لەسەر پرۆسی ئاوەدانی و خزمەتکردنی زیاتری ئەو مەتیخانە بکە کە ناوچەی دوورە دەستن ئەوانەی کە زیاتر قوربانیان داوە لە مێژووی ڕزگاری نەچۆی کورد بەتایبەت لە باشووری کوردستان وەکو ڕانیە مەسەلەن هەڵەبجە گەرمیان بێگومان منتیقەی بارزان ئەو شوێنانەی کە با بڵێین قوربانێکی زۆر زۆری مرۆییان داوە. بێگومان هەموو شارەکانی کوردستان هەموو گوندەکانی کوردستان شایستەی ئەوەن کە خزمەتی زیاتریان بکرێت لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە بەڵام هەندێک ناوچەیە بەڕاستی زۆر پشتگوێ خراوە. یەکێک لەو ناوچانە دەتوانین بڵێین ئیدارە ڕاپەڕین. باشە. جا بەڕێزت لە قسەکان تا زۆر تیش کە خەیتە سەر بواری توێژینەوە و ئەوەی کە لەگەڵ بابەتێکی گرنگی مێژووی وەک ڕاپەڕینە بە شێوازێکی ئاکادێمیک و زانستیانە مامەڵە بکرێت. ئێمە بە خۆشحاڵیەوە لە بواری توێژینەوەکان لە چەنەها توێژینەوەمان هەیە لە بواری زانستەکانی دیکەیە کە خەریکە لەسەر ئاستی نێودەوڵەتیە سووری لێ وەرەگیرێت. لە بوارێکی مێژووی وەک ڕاپەڕین چۆن نەکرێت ئەم توێژینەوانە بەرفراوان بکرێت؟ چۆن نەکرێت دیدێکی بەرفراوانە تیاب بەکار بهێنرێت و چۆن نەکرێت بابەتێکی وا بکرێت کە کورد سوودی لێ وەربگرێت بۆ ئەوەی کە لە وڵاتانی دیکەشە بابەتی وا بەوروژێنرێت بەر گوێی ئەوانیش بخرێت بەڵام هەر لە ڕێگەی توێژینە و لە ڕێگەی زانستیەکەیەوە؟ زۆر نەتەوەی دنیا هەیە بە تایبەت ئەم نەتوانی کە نەتەوەی بچووکن چونکە لە هاوکێشە سیاسەکاندا هەمیشە نەتەوە بچووکان ئەبێ زۆر ببەخشن و کەمیش وەربگرێت. ئێمەش وەکو کورد لە هەرێمی کوردستان لەبەرەوەی جیۆپۆلیتیکی ناوچەکەمان بە فۆرمێک ڕێککەوتووە شەیپەکەی جۆرەکەی با بڵێین کە ناچارین لە بەدرێژایی مێژوو باجی زۆرمانداوە با بڵێین دەستکەوتی کەممان هەڵبەت لەبەرەوەی هێزێکی پچووکترین و هێزێکی پەرتەوازین و یەکگرتوونین و جگەلەوەی دابەش بووینە بەسەر کۆمەڵێک وڵات و دیکتاتۆر با بڵێن دیکتاتۆری پچووکی چەوسێنەر کە بە هیچ شێوەیەک باوەڕیان بە مافی فرێنەتەوەیی نەبووە، باوەڕیان بە مافی کەمەنەتەوەیەکان و کەمە ئاینەکان و با بڵێین ئەتنی گروپەکانی کە نەبووە. بۆیە ئەگەر بچمەوە سەر پرسیارەکەی جەنابێت زۆر نەتەوەی دنیا هەیە با بڵێین لە ڕێی سینەما، لە ڕێگەی یاخود با بڵێین لە ڕێگەی توێژینەوە، لە ڕێگەی نووسین، لە ڕێگەی فۆرمەکانی کەی گەی با بڵێین ئەوەی کە پێی دەوترێت ماس میدیا خود با بڵێین گەیاندنی جەماوەریەوە توانیوانە چی بکەن، توانیوانە شوناسێکی نەتەوەی شوناسێکی مێژووی سیاسی بۆ نەتەوەکان دروست بکەن. چۆن جوولەکان توانیان لە ڕێی سینەماوە با بڵێین پەیامی قەتڵ و عام کردن و کۆمەڵکوژی خۆیان لەلایەن ئەڵمانەکان و نازیەکانەوە بە دنیا بگەێنن. کوردیش بێگومان دەیان ڕووداوی خراپتر لە نازیەکانی با بڵێین لە جوولەکانی بەسەرهاتەوە، بەڵام لە بەرۆی ئێمەی کورد هەم باوڵێن سینەماشی باشمان نەبوو و ئەکادیمیمان نەبووە، هەم
باوڵین لەبواری توێژنە و نووسین و کتێب وانەشدا باوڵین هەژار بووین و تایبەت بە زمانە بیانەکانی کە بۆیە ئێمە نەماتوانی وەکو حکومەتیش بودجێشی باش دەرخان نەکراو بۆ ئەوە نووسەر و سینەماکاری کە بانکێش نەکراو بۆی بێن کار لە سەمێژوی سیاسی کورد بکەن بۆیە یعنی بە نمونە هەمانە چەندانەیەک بەڵام زۆر کەمن بۆیە دەکرێت مەسەلەن زانکانی کوردستان ساڵانە کۆنفرانسی نێودەوڵەتی بکەن بەشداری بە توێژەرانی بیانی بکەن و لەم ڕێگەیەوە بتوانن کە توێژنەوەی فراڕەهاند بکەن لەسەر ڕاپەڕین بێگومان ئێمە چەند ساڵێک چەند کۆنفرانسێکی ناوخۆیی نێودەوڵەتیمان ڕێخست وەکو زانکۆی ڕاپەڕین بۆ یادەکانی ڕاپەڕین بەتی بە تایبەت لە یادی یوبیلی زەوی زیوینی ڕاپەڕین کە یادی 25 ساڵەی بوو ئێمە یەکێک لە کۆنفرانسەکانمان دەربارەی گەشە پێدانی ڕاپەڕین بوو و یەکێک لە کۆنفرانسەکانی ترمان دەربارەی ڕۆڵی ژن بوو لە شۆرش و ڕاپەڕینەکانی کورد کۆمەڵێک کۆنفرانسمان کردووە بەڵام ئەم کۆنفرانسە لۆکاڵیانە لەبەرەوەی بودجە کەم بۆ لە زانکان زانکانیش توانستی داراییان بەتابە لە 2014 تا ئێستا لەبەرەوەی قەیرانیش قوڵی ئیداری و دارایی و سیاسی هەیە لە هەرێمی کوردستان بۆیە پێویستە حکومەتی هەرێم بودجەی زیاتر تەرخان بکات بۆ کارکردن لەسەر ڕاپەڕین نەکار ڕاپەڕینی پێنجیادار هەمووی ڕووداوە سیاسەکانی کورد دەتوانن لە ڕێی کۆنفرانسی نێودەوڵەتی زانسی و بەدنیا بناسێن زۆر باشە باسی خاڵێکی کە بکەین پاراستنی ئەو ئاسەوارانەی کە لە ڕاپەڕینەوە مانەوە یعنی زۆر کات هەندێک شوێن هەیە ئێستا بە نمونە بۆ نمونە باسی شاری سلێمانی کەین کاڵێ حوتی مانگ زەماوەند کەن لەبەرەوەی گەورەترین ئەو هەڵمەتە بوو کە لە شاری سلێمانیەوە دەستی پێکردووە ڕانێ دەروازەکەی بوو بۆ دەستپێکەکە ئێستا بینی لە شاری سلێمانیە مۆزەخانەی نیشتیمانی ئەمنە سوورەکەمانەیە کە پاشماوە بووە کە چەنەها کەس و چەنەها پێشمەرگەی قارەمان و چەنەها دایکی شەهید و چەنەها کەس لەویایە لە سیادارە دراون یاخوو زیندانی کراون کە ئێستا بۆ تا مۆزەخانەیەک و بە خۆشحاڵیەوە هونەرمەندان کاری تیاکەن شوێنێکی کەمانەیە وەکو پارچی ئازادی کە شوێنێک بووە کە پیانە و حامیە کە چەندەها کەس لەویایە لە سێدارە درا بەڵام ئێستا پارچیەکە و خەڵکان تیا بشواردن شوێنێکمان هەبوو وەکو زیندان و بەندیخانە چەندین دایک لەویایە کەم بە منداڵەوە جانی لە دەستدا کە ئێستا بۆ پاپارچی دایک و خەڵکانێک تیای بشوێدن ئەم چەند نمونەیە بۆیە هێنامەوە لە دەروازەی ڕاپەڕین تا چەند لەسەرەوە کارکراوە کۆمەڵی شوێن وەکو مۆنۆمێنت وەکو شوێنێک وەکو ئاسەوار وەکو شوێنێک خەڵکی ڕاپەڕین بڵێ ئێمە خاوەنی ئەم مێژوە بووین ئەم دەستکەوتەمان هەبوو کە ئێمە هەوڵمان بووە ئەمە تا چەند کاری لەسەر کراوە وەکو پێشتریش باسم کرد دەروازەی ڕاپەڕین یەکێکە لەو ناوچانەی کە زۆرترین قوربانی داوە لە شۆرش و ڕاپەڕینەکانی کوردا هەر لە مێژووی زۆر نزیکمان لە باوڵین لەبەرە گاربوونەوەمان لەگەڵ گروپە تێرۆریستەکانی داعش ناوچەکەی ئمە زۆرترین شەهیدی داوە بەڕاستی بێگومان لە ناوچەکانی تریش شەهید دراوە و درود بۆ ڕوحی سەرجەم شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستان بەڵام بە شێوەیەکی گشتی وەکو پێشتریش ئاماژەم پێدا لە مەنتیقەی لە ناوچەی ڕاپەڕین و بیزال لە شاری ڕانیە ئێمە مۆنۆمێنتێکمان هەیە مۆنۆمێنتەکە هەر هەیکلێک یعنی با بڵێن چۆن دەڵێی خانووکە دروستی ناکە هەیکلەکەی تەواو بوو بەس یعنی مۆنۆمێنت نییە و مۆزەخانەیەکی نیشتیمانیش نییە یعنی ساڵانە با بڵێن ڕێوەڕسمێکی ڕۆتینی لێ دەکرێت فەرشی سوور ڕاخرێ و گوڵدانرێ و بەرپرسە بەڕێزەکانی حکومەتی هەرێم و حیزب سیاسەکانی هەرێمی کوردستان سەردانی گۆڕی شەهیدان دەکەن دواتر سەردانی مۆنۆمێنتەکە دەکەن و لەوێ کۆمەڵە گوتار و با بڵێن ڕێوەڕسمێکی پرۆتۆکۆڵی حکمی و سیاسی بەڕێوە دەچێت بەڵام ئەم مۆنۆمێنتە هەتا ئێستا تەنها هەیکلێکە هەموو ئەو کاشانەی کە لێی دراوە لە سەقفەکەی چووکە من سەردانم کردووە دەکرێت ئێوە وەکو کورسات یان وەکو کورسات نویس یەکێک لە کەناڵەکانتان بەدوای داچوونی بۆ بکەن کە ئەم بینا ئەگەر کاری تیا نەکرد لەوانە چەند ساڵێشکە بڕخێ لەبەرەوەی ئەم مۆزەخانەیە خود ئەم مۆنۆمێنتێک کە دروست کراوە نزیکەی دە ساڵ دەبێت کاری تیاکرێت تا ئێستا تەواو نەبووە وە جگە لەوە من ئاگدار نیم لەوەی کە هیچ کارێک کرابێ بۆ ئەوەی کەلوپەلەکانی ڕاپەڕین یان بۆ نمونە جلوبەرگی شەهیدەکانمان یاخود ئەوانەی کە لە شۆڕشدا بەکارهاتوون بێگومان ئێمە شتی زۆر زۆرمان هەیە مەسەلەن یەکێک لە بورجەکانی گەلی کوردستان لە سەرکەپکان بۆ وەختی خۆی وەکو ترانسمیتەر بەکارهاتووە بۆ ئەوەی دەنگی
بابلین گلی کورسان لری جهازی راکالو گنری با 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 شانکانی نورانیا ک بابلین شهید نمر کاگ علی نبی و بابلین کاگ اسماعیل ورتی و کوملک شهید تر ک همیان سمبولی راپرینی پنجی آدارن براسی من هر نایو دوانم لبیرا شهید گلباغی که بول ل شهید کانی که اگر باسی توی جنوب که این من بوی زور ترکیزی ل سرکم مثلا اسما یک شهیدی جرمن هی ل پنج سناوی شهید گلباغا اوی هتا ساحه زنیاری وی که یک بول ل پیش مرگ کانی پیش مرگ کی جن با پیش مرگ که ل ل حزب کردی کانی روشلات کردستان با ولی می زنیارش که من سرینی من است توی جنوبش کم نخوند تو که با دیتیل باسی که بیا مثلا دوای 30 ساله من متوانی و شونازی جنشی شورشجر کرد متوانی اشکرای کنیم با خلق بزنی چه بود لچه بود چون بجداری راپرینی پنجی آداری کرد چون شهید کرد زور رو دایی تر هیا بایا او موز خانانی که لسلمانی هی به خوشحالی و هیوا دارم شاری پایتخت روشن بیری زیاتر خدمت بکره بلام لا راپرین هیچ شتیگ لم فرمولم جور دانیا و هیچ بابلین پروژه شی میجوی یا خود پروژه شی نشتیمایی نکرا و بوی کار لسر راپرین یا خود راپرین کانی من تیخ راپرین کم بله جا دکتر عرست با دوار قسمان بس اگر بیرم نسی ببوره و قصیش بدورم اما لزانکو راپرین هول مانده و موزخانه شی نشتیمانی بکنه و لچند سال را بردو کار من سر کردو باشه بلا موزخانه که براستی کارش کمی تدا کرده و شوینی تایبتی نیه بلا کامل کلوپلی گرین که کلو دا کو کرده تو به تایبت کلوپل اصواری کن کاری لسکراوه و هنده کلو پلیتریش کاری لسکراوه بلام دکره ام موزخانه نشتیمانی گرنگی پی بتره و فروان کره و بکره به موزخانه ایش نشتیمانی که تک او منومنتی راپرین تاواده به همی بگوازره تو بوه و خزمته که زیادتری مجو کردی پی بکره زور باشه جا اگر عزید کشی به کرتی بسه که اما من باب کهید بگو من زنین روده و که مجوی یک جار گرینگ را پارین بلام لانه استا ایتر ورده ورده کاتی با جیلکانی دیکه تو بسی اکی اوان به هوکاری اوی که تکلا بن به دالغی جیانه و بسرقالی جیانه و لانه او انتیمایی که کسانی بشدار بود لروجان را پارینه هایان بو با او بابتا لانه لمن بو راده یا نبه چون بکرد با گریک و گلی کرد ام بابتا تو بزیندوی با گرمی گوری بیه لیتو لطلی گنجان یا لطلی او نوانی که دوا تردن استابرز دوا گنجی قصه چیه لسرم بابتا؟ وکو گنجیک زور باشه دیاره لهمو ولاتیشی دنیا دا براسی امانه که وکو ماموساش باسی کرد همو روداو میجو سیاسی کن اوانه که پیوستن با مسئله بنیارنانی نتوا باشه وی یا خود بابلین درست کرنی نتوا و گشه پیدانی میجو سیاسی ولاتا که هم موزخانه هم بوده کرده و هوا هم بردوام سردانی کریان هیا بونمونه اگر سیر که من نازم لسلمانی هم فرماتشون کاری لسردکره براسی چون که من پیشتر لیر روزنامه نوز بوم و بلام وکو مثلا ماموسایشم نکرده لیر لسلمانی بلام پیویست بورمونه لحرم کردستان دکریم قطاب خانه کن من یا خود لزانکو کن بگو من لزانکو کن من اگدارم و بطایبت لبشکانی میجو راپاریم ببردوامی دخوندره میجو هفتر خی سیاسی کردیش دخوندره و میجو کنشار دخوندره بلام اوی زو گرینگ اوی که هم لخطاب خانه کن ترکیزی زو لسر مثلا میجو بکریم بطایبت میجوی نتوی کرد لهر سوار پارت و لهمو ولاتشی دنیا که ایسا کرد و کود زالی تیداده جی و از گل و دکریم موزخان نشمانی یعنی که لسلمان و شارکانی تر همانه ام پارکانی ما مصابه باسی کرد مثلا خوین کارکان من برین بو پارکی دایک پیام بلین ایره زندان بو زندانه که بم جوره با میجوکی بم جوره با کسی بگو من لولاتانی دنیا که چی بو موزخانه یک مثلا ساگر چی بو مثلا هر ولاتک باشه اگر بسی بو شارکی ستالین لجورجیا
بگمان کسی شیله که شارزه ل ل رودا و سیاسی کانی ام شاره ل میجوستالین یا خود ل همش تشه. بوی کسی هم او کل پلانه کل وی دان را هم او دکمینتانه که هیا. یعنی استه بسته بود رون دکات و میجو کت پیاله. بوی اما لهاری میکردند دکره کاملا کسی راهی نیم پی بکری یا خودوانی در چی باش کانی میجو نمیشونه دب مزرین رن و مترجمی آن بیا خوب خوان زمان فربن و آوانا بتوانن بشویشی برداوم رودا و سیاسی کن با نوکار من بلن و ایلی بیریان نسی تو میدیای کردی بشویشی درست و کو فاکت کار لسر میجوی سیاسی کرد که نگو کو مسئله ململانه یکی سیاسی لوکالی ناوچه ای که اوی لمیدیای کردی داده میلی بطابت لدوی داعش و براسی کار ساتیشی گوریا و دیگل وش دکره بابلین زانکو کن بشویشی برداوم کور کنفرانس سیمپوزیوم و ورکشوپ و کنفرانسی نو دولتی درباره راپەڕینەکانی کورد باوڵم بەشێوەیەکی گشتی ئەنجامدا و توێژەرانی دەرەوە و توێژەرانی بیانی بانکیش بکە چونکە ئێمە کەمترین سەرچاوەمان هەیە بە زمانە زیندووەکانی دنیا دەربارەی مێژووی کورد لەم ڕێگانەوە بەم میتۆدانە دەتوانین زیاتر گەشە بدەین یاخود باوڵی مێژووی سیاسی کورد بە زیندووی بێت دەستەکانی خۆش بێ سپاس بۆ تۆ بە هیوایەوەی کە 30 ساڵ تێپەڕێ بەڵام لە گفتوگۆکانمانە بتوانین ئەوەی کە تۆ ئاماژە و پیا بە تایبەتی بۆ ڕانەی خۆشەویست کە ئەو مۆنومێنتەی تایە کە ئەم مۆنومێنتە جارێکی تر ئاوەدام بکرێتەوە بێگومانەمەش هەبێ حکومەتی هەرێمی کوردستان جارێکی تر چاو بەمایە بشێنێتەوە